ئەندامێکی هێزەکانی ئاسایش لە لایەن بازرگانێکی مادە هۆشبەرەکانەوە شەی دەکرێت. ئاسایشی سلێمانی ئاشکرای کرد لە کاتی هەڵدان بۆ دەستگیرکردنی داواکراوێک ڕووبەڕووبوونەوە ڕوویدا، بەهۆی کارمەندێکی ئاسایی شەید بووە. بەڕێبەرەتی ئاسایشی سلێمانی ئاشکرای کرد سەرلەبەیانی ئەمڕۆ 11/6/2022 لە هەوڵێکی هێزەکانیان بەستی دەستگیرکردنی تۆمەتبارێک بە ناوی نون میم ح کە پێشی فەرمانی دەستگیرکردنیە بۆ بە تۆمەتی بازرگانی کردن بە ئامادەی هۆشبەر. ئەو کەسە ڕووبەڕوو هێزەکانیان بووەتەوە. ئاسایی ئاماژەی بۆ داوە کەسەی ڕووبەڕووی هێزەکانیان بووەتەوە بە پێی مادەی 25 لە یاسای مادە هۆشبەرەکان داواکرابوو، بۆیە هێزەکانیان بەمەبەستی جێبەجێکردنی یاسا و دەستگیرکردنی فەرمانی دادوەر لە گەڕەکی شێخ عەباس لە شاری سلێمانی تۆمەتبار ڕووبەڕووی هێزەکانی ئاسایش بووەتەوە. ئەوەش بۆ ئەوەش ئاسایش زانیاری زیاتری ئاشکرا کردووە. وەڵێت لە ئەنجامدا کارمەندێکی ئاسایش بە ناوی کۆمیسەر تێبین جەمال عەزیز شەید بووە. پاشان تۆمەتبار دەستگیر کراوە و ڕووبەڕووی یاسا دەکرێتەوە. لە کۆتاییشدا ئاسایشی سلێمانی جەختی کردوێتەوە خزمەتکردنی نیشتیمان و باگشتداچوونەوەی تۆمەتبار داواکراوانی یاسا فراهەمکردنی ئاسایش و ئارامی. هەمیشە قوربانی ویستووە ڕۆڵەکانی ئاسایش هەردەم بە خوێنی خۆیان ئەم سەروەریەیان نووسیوەتەوە.